قەڵای کەرکووک لە شوێنەوارێکی دێرینەوە بۆ تەوێرانە بێ خزمەتگوزاری و پشتگوێ خراوە. ئەم قەڵایە کە مێژووەکەی بۆ 5000 ساڵ پێش زاین دەگەڕێتەوە ناسنامەی کەرکووکە و با قەڵای کەرکووک ناسراوە. گەرچی هەوڵەکان خراونەتە گەڕ بۆی بکرێتە شوێنێکی گەشتیاری و خزمەتی زیاتر بکرێت، بەڵام تا ئێستا ئەم شوێنە مێژوویە پشتگوێ خراوە و نەتوانراوە بکرێت بە دەروازەیەک بۆی گەشتیاران ڕووی لێ بکەن. ئینشاءەڵا ئێمە لە مرۆڤ بەدواوە، یعنی بەلدیە کەرکووک تەنسیقی هەیە لەگەڵ دایرەی ئاسار و بەعزی منەظەمات موجتەمادێنی و ناشتین هەیە. دەستمان پێ کردووە حەملەیەکە، ئەو حەملەیە هەدەفی ئەو سوالت کەوا پرسیارت کرد. ئینشاءەڵا ئەم حەملەیە یەکەم ڕۆژی ئەوەیە کەوا ئەنقاز لە بان قەلا و مەعزی بلۆکەیە و چینکۆ سۆبات ئەو شتانە هەیە هەڵەگرینەوە. دووە مەرحەلەمان تەوزیع حاویات و چیسەی هینەکەینەوە دابەشەکەینەوە لە بان قەلاکە. دوایەوە ئێمە هین ئینشاءەڵا لەگەڵ تەنسیقمانە بێت لەگەڵ دایرەی ئاو و دایرەی کارەبا حەتاکو ئینارە لە دەرەوە لە ناو قەلا دەست پێ بکەین ئینشاءەڵا ئینارەکەی. دوایەوە ئێمە داواکاریمان لە خەڵکشە هەیە، لیان نەکو هەموو شتێک لە ناو داوار ناکرێتەوە. مەمثلەن ئەم خەڵکە ئەتوانی بێت خۆی بێت بۆیرە تەسویر بکاتەوە، بزانێ قەڵا هەیە لەبان قەڵا، یعنی پاک و تێمیزی هەیە، خۆش محافظە بکاتەوە. حەتاکو خەڵکش ئەحزابش داوار حکومیش بەغاش سیری عین بکاتەوە. یعنی بەڕاستی ئەمە زەعیفی تۆزێ با بڵێن حکومەتە، حکومەت ئەبێ چاوی لە قەڵاکەمان بێ. ئەم منتقە ئێسەریە هەزاران ساڵە، ئەتوانین ئەمە مەعلەمی ئێسەری ببێتەوە. قەڵای کەرکووک یەکێکە لە شوێنە دێرین و مێژوویەکانی شارەکە لە سەردەمی گۆتیەکان دروست کراوە. بە پێی مێژوویەکەی نزیکەی 700 مان لەسەر قەڵا ژیاون. ئێستاش بە هۆی ئەوەی پشتگوێ خراوە نەتوانراوە بکرێتە شوێنێکی گەشتیاری و لە ڕمان و لە ناوچوون بپارێزرێ. قەڵای کەرکووک یەکێکە لە شوێنەوارە دێرینەکانی ناوچەکە. مێژوویەکەی زۆر کۆنە لەگەڵ ئەوەی کەوا تووشی داڕوخان بۆ بەهۆی نەتیجەی ئەهمال و ئیهمالەوە، هەروها لە سەردەمی پێشوشە نزامی پێشوشە تەقریبەن 190 خانووەکانی ڕووخا ئەوەی ماوەتەوە تەقریبەن نزیکەی 50 خانوویەک ماوەتەوە لە قەڵای لە شوێنەوارن. ئەم شوێنەوارانەش لەبەر ئەوەی کەوا هیچ بژێیش چەند ساڵێکی لەسەر یەک هیچ بژێیش بۆ دیاری نەکراوە، هەمووی بەرەو داڕوخان ئەڕوا. ئەو شوێنەوارە گرینگەش دەناوەسێ پێویستە لەسەر دەسەڵاتدارانی لەسەر شوێنەواری کەرکووک لەسەر پارێزگای کەرکووک بودجێیەکی دیاریکراوە هەموو ساڵێک دیاری بکەن بۆ ئەو قەڵایە، بۆ ئەوەی نوێژەن بکرێتەوە بەردەوام و ئەو شوێنانەی کەوا بەرەو ڕوخان ئەڕوا چاک بکرێتەوە. قەڵای کەرکووک پشتگوێ خراوە و نەخشە جوانەکانی سەردیوارەکانی تێک چوون، بۆیە شارەزایانی گەشتیاری و شوێنەوارناسان پێیان وایە ئەگەر بێت و بایەخ بەم قەڵایە بدرێت و بکرێتە شوێنێکی گەشتیاری، داهاتێکی باشی بۆ شارەکە دەبێت و قەڵاکەش لە ڕمان و لە ناوچوون دەپارێزرێ. چیانوری، کەناڵی پەیام، کەرکووک.